چوار تاقم ناشنە بەهشتۆ، یەک سەرۆکێ زۆر درۆزن، دوو پیری داوێن پیس، سێ شەرابخۆری دائیمی، چوار فەقیرێک کەفیسکە. فەقیری فیس یعنی چوار؟ فەقیرە فیس، فیس نالە فیس، یەکێ زۆر فەقیر بە فیس. هەر کەسێ خوا عیلم و زانیاریەکی پێ بدا و ئەو ژەو عیلمە بشارێتەوە نێڵێ بە خەقی حەق نەڵێ خوا لە ڕۆژی قیامەتە لێقاوێکا بە لێقاوێکی ئاگرین فەرمودەی پێغەمبەری نازدار هەزار هەزار مرێزار سەلی الله علیه وسلم پیاو ئەوە نییە تەنیا پیاوی دنیا بێ و پیاویش ئەوە نییە پیاو قیامەت بێ بەڵکو پیاو ئەوەیە پیا هەردووکیان بێ فەرمایشی پێغەمبەری نازدار هەزار هەزار مرێزار سەلی الله علیه وسلم عەدالەت لە تەقوا چاپترە عەدالەت عەدالەت نەبی تەقواکە جێ هیچ ناگرێ ئەبێ عەدالەت و تەقوا بەیەکەوە بن حیا و ئیمان پێکەوەن کاتێکی کیا نەمێنێشیان نامێنێ فەرمودەی پێغەمبەر سەلی الله علیه وسلم قەنەعەت ماڵەکە نابڕێتە وایە؟ فاڵە حسێنێ ئەوەی ژنی کەشتیوانشتەکە ئەوە سیەو پەنگشتەکانە هاوت هەزانی وێنەی ژن و پیاو چییە؟ پیاو کەشتیوانە ژنیش کەشتیە ڕازیە ژن کەماڵ بە ژن ئاوایە پیاو کرێکارە ژنیش بەنایە ژن هەیە ماڵ ئاوا ئاکا ژن هەیە ماڵ وێرانەکا ژن خۆش باوەرشە و بێ باوەرشە ژن پێچە مشەوەرەتیان پێ بکەن و بە گوێیان مەکەن عەقڵ و دینیان ناقسە حەدیسە ژن داوی شەیتانە بۆ زەلیلکردنی پیاو خۆ مەخەرە داویان حەدیسە ڕاز و نهێنی بەلای ژن و مناڵۆ ماڵێ لەگەڵ شێت و مەستا وتی وێژ مەکە نهێنی ئیش ناوترێ لای میوان لەکەس تووڕە مەبە کار و فرمان بە میوان مەکە ڕێز لە میوان بگرە عەقڵ لە دایک و باوک باشترە دایمە لەگەڵ هاوسەفەرە عەقڵ بە گەورەی بچووکی نییە بە عیلم و زانین بە زیرەکیە عەقڵ نەوێ بە یێنە عەزابایە عەقڵ دوو جار ناخڵێتی سنەکی قاسە زەمون موسا ئەو پیاوەی پشت و قورعانە قەڵەمەکەم هەیە ئیتر تۆبەی کرد و نەیزانی شەیتان پێی کرد ئیتر تی خوای گەورە من نەمزانی بەم بۆکەزە بەم مستەپۆڵەم پیاوە کوشت ئیتر پیاوی تری نەپشت ئێران لەگەڵ سەدام حوسێن شەڕی کرد یەک جار سەدام حوسێن عاقڵ نەبوو لەگەڵ کوێتی شەڕی کرد ئەوە عێراقیشی فەوتان و خۆشی فەوتان مانایە عاقڵ نەبوو ئێران عاقڵ بوو وەکو موسا عاقڵ بوو موسا ئیتر کە ئەو پیاوەی کوشت بە بۆکزەکە لە سوورەتی قەسەزایە ئیتر خۆ پیاوی تری نەکوشتەوە وانی قوربان وای راست